بکرێ بە شێوەیەکی ڕەها و ناشکرێ بە تەواوەتی بگیرێ، کەواتە ئەبێ مەرجدار بکرێ. مەرجەکە چۆنە؟ کەواتە ئەو قسەی کە ئەڵێ کە معایشی تێدادا هەر لەو سوورەتا شاگردمایە کە حەدی ئەعلاشە و حەدی ئەدناشە لە هەمان کات. بۆ چۆن ئەو کەلیمەی یەتامە بۆ ئەراملیش بەکارهات و بۆ غەریبیش بەکارهات؟ لێرە قەواعیدی هەر حەدی ئەعلاشە و حەدی ئەدناشە لە یەک کات. چۆن؟ حەدی ئەعلایە بۆ پیاوێک بیەوێت تەعەدود بکا و بەڵام نەتوانێت. حەدی ئەدناشە بۆ پیاوێک بتوانێت و بیەوێت ژن بهێنێت. یەکێ سەرپەرشتیان بکات، یەکێک هەبێ نەفەقەیان بکێشێ، یەکێک هەبێ ئیسنادیان بکات. بێ بەڵام ئێوە نەخێر ئێوە بە هیچ شێوەیەک تەعەدود نەکەن، زەکەتان پێ نادەین. لەسەر پرسیارێکی تر دێتە کایە باشە. بەڵام ئەڵێ ئەم ژن هێنانە کە ڕێگەم پێداون بۆ ئەوەی تەعەدودی زەوجات بکەن ئەبێ عادل بن. بۆ ئەوەی خوای گەورە ئیشارەت پێ بڵێ ئەفزەلیەت بۆ کێ؟ ئەفزەلیەت بۆ ئەو ژنە یەتامایانەیە کە مێردیان نییە لە هەمان کاتا مناڵی هەتیویشیان هەیە. اصل فی الیتاما کەلیمەی یەتاما لێرە خوای گەورە هەردووکیان بەیەکەوە لەفزەکە مەبەستە. بۆچی هەردووکیان مەبەستێتی؟ کەواتە ئەبێ ئەفزەلیەت بدرێ لە زەواجی لە تەعەدودی زەوجاتە بۆ کێ؟ بۆ ئەو ژنانەی کە مێردیان نییە، کە تەبعەن مێردیان نییە تۆ یەکێک ئەهێنی کە مێردی نەبێ، یەنی ئەو من ئەم ڕەقەمە ئیحسائیەم نەکردووە، تخوا بمبوورن ئەگەر شتێک زیاد و کەم بێ لەمەوە پرس ئەکادیمی تۆ زیاتر سین ڕەقەم شتێ وا بڵێی، بەس وەک ویستووە، بەڵام دڵنیام لەوەی زۆرە، خۆ ڕەنگە لەوەش زیاتر بێ. ئەی باشە، بەڵێ باشە، چەند بەڕێز چەند؟ 250,000؟ 750. باشە ئەگەر 750 حاڵەت هەبێ، بای ئایا نابێت دەوڵەت خۆ شەریعەی ئیسلامی ئیلزامی کەس ناکات بە تەعەدود و ناڕوا ئیلزامی تۆ تەعەدود بکات و بۆیە حەقە، بەڵام ئەکرێ دەوڵەت ئەکرێ مجتەمع ئاوا جوانیاتر الموازين القسط يوم القيامة روش قيامة ومن يعمل مثقال ذرة شرا صراط مستقيم وميزان القسط. هەموو ئەوانەی کە بە تەعەدودی زەوجات بوون، چونکە ئەگەر وا بزانن، چونکە خوا ئەگەر بۆ تێرکردنی پیاوە، کەسێک لەوانەیە بڵێ ئەی کاکە خۆ تۆ پیاوە.